کاتێک دەچیتە بەهشتەوە دەزانیت زۆر لەوە جوانترە کە بیرت لێکردوتەوە و زۆر لەوە خۆشترە کە بە خەیاڵت دەهاتووە و زۆر بەتام و چێشترە لەوەی کە خەونت پێوە دیوە لە بەهشتدا هەست بە بێنرخی ئەو غەم و پەژارەیە دەکەیت کە زاڵ بوو بەسەر دڵت لە دنیادا هەست بە بچووکی ئەو نەخۆشیە دەکەیت کە لاشەتی بە هیلاک بردبوو ڕۆژێک لە ڕۆژان و کاتێک دەوەستیت لەبەردەم کۆشکەکەت و تەماشای ڕووبەرە مەزن و فراوانەکەی دەکەیت و سەیری نورە پرشنگدارەکەی دەکەیت دڵنیا دەبیت کە دنیا بگرە هەموو دنیا ئەوە ناهێنێت بگرە هەموو دنیا هیچ ناهێنێت و کاتێک دەبیستیت ئەی ئەهلی بەهەشت نەمری و مانەوە مردن نەما دڵنیا دەبیت کە ڕووە گەشە جوانەکانی بەهەشت بەجێ ناهێڵیت و ناترسیت لە بەجێهێشتنیان ڕۆژێک لە ڕۆژان لە بەهەشتدا هیچ کاتێک نابیستیت سەرخۆشیت لێ بکەن بۆ موسیبەت و ناخۆشی هیچ ڕوویەکی بێ ئومێد و غەمبار نابینیت ئامادەی هیچ مەجلیسێک نابیت کە غەیبەت و بوهتانی تێدا بکرێت لە بەهەشتدا دڵەکان سپین کەسێک نابینیت کە حەسوودیت پێبەرێت ڕقی لێت بێت لە بەهەشتدا ترس نییە لە پێش هاتنە دیارەکان ئازار ناچێژیت بۆ میرەوەریەکان نەخۆشیەکان ئازارەکان و خەم و خەفەتەکان هەمووی لەبیر دەکەیت لە یەکەمین ساتە وەختەکان لە بەهەشتدا بەهەشت ئەو شوێنەیە کە زەوی ناتوانێت پێمان ببەخشێت ئەو ڕوەیە کە تامەزرۆی بینینین بەهەشت پێشوازی خۆشیەکان و کۆتایی ناڕەحەتی و ناخۆشیەکانە بەهەشت مردنی حرامکراوەکانە مردنی بێتاقەتی و بێزاریەکانە مردنی هیلاکی و بێئومێدیە بەهەشت مردنی مردنە.